نام گۆران فاتە سەیدا لە دایبووی ساڵی ١٢ لە گوندی حەسەن مەحا سەدانشتی ناحی ڕزگاریم هەر بە زکماکی وام بە هیچ کار حادیسی وام لێ نەهاتووە هەر هەردوو دەست خەر هیچ کێشەیەکم نیە تا چواری ئامادەیشم خوێندەوە خێزانیشم خاوەن مناڵێکشم بە ناوی ژیاکۆ لە ناو خانەوادەکەنا کەسی خانەوادی برادەر خوش کەسی کتان ئەوەی هەبوو بە زگماک دابەستووە نەخێ بەس منم تاوەکو یعنی ئەوەی بزانین لە بابامانشەوە نەبوو هەر منم تا سەد ساڵ بە لێسە شتی وانەبوو بەس منم لە عایلەکەم لەدەم گەورەکان بیستومەیان هیچ کەسی وانەبووە کە کەمەندان بێ خەوان پێداوستی تایبەت وتە تا چواری ئامادەی خوێندمە بۆچی دەرچووی لە چوار وڵاتوەڵا لەبەر چۆن هۆ کار ڕێگر و لەبەردەمە وەڵا نەمەتوانی تەواوی کەم قورس و بەم و قورس نمونەیەک بۆی بینەر تێبگە لەبەر چی وەڵا بۆ هەڵسین ڕۆژانە بۆ هەموو شتیانی بۆ زۆر شت کە ڕوبەڕووشیانی خۆمە بووە هەڵا خانۆکمانی وەرەسەیە وەرەسە جوان نییە ئەزامش هی پیاوێککە بە ناوی کاعاسی ئەمی خزمەکانم بەرامبەرمەمانی ١٨٠٠٠ پیاوێکی وەکو تۆوتی دو سێ مانگ من کریەکەی بۆتانەدەم دو سێ مانگ کاتی و تۆ خۆش مانگی ١٥٠٠٠ەکە ١٥٠٠٠ بەشی چی بکا لەم ڕۆژە خاوەن خێزانم ناڵی شیرەخۆر هەنێ ١٥٠٠٠ەش یانی ئەبێ ئاگامان لە خۆمان بێ یانە چۆن بەکاری بێنین دەدەم خۆمانی بگرینەوە زۆر شت نەسێنین هانی تاسیری لە ڕەگ و ڕشی ئەم خاکە کردوم تا خێرانی داراییە لە کەمەندام و لە غەیری کەمەندام نەخێر هیچ ئیش تاعیناتە هیچ ئیشێ حەزمە کە تاعین بم تا چواری ئامادەم خوێندە هیچ کێشێکشم نییە بۆ نووسین بەڵام حکومەت نایکات ساقەکەر ناکات ساژ من بۆکە هەیە جامیعی تاو کردووە کرێکاریەکە چی هیچ باکم بەم دنیا نییە نەوەڵە هیچ من هیچ کێشێکم نەوە تا مناڵێکشم سوپا بۆ خۆ خاوەن عایلێشم بەس کێشەی من کریەکەیە هانێ خانووی کرێکی مرتاح نی لە ناوێ ئەگە سە ساڵر برژی پاری ئەو سە ساڵر پێشەکی بدێ دەست خاونێ ئەوکەەوە نی لە ناوی خۆتابی کێشەی سەرەکی من لە ژیانە تەنها خانوویەکەوت هیچی تر خێزانی تۆ یەکەم خێزانتە تا خێزانیترت هەبووە و چۆن بێگەیشن و ئایا کەس هەبوو بەو خانەوادە بڵێ خاوەن پێی داویستەوە ئەوانەمان بۆ بڵێ ژنی بێمە دەنوانە لەو ڕۆی جگە تێکتە بووە گە پێمان بۆی نەخێ ئەمانی ناسیاری خۆمانە خەڵکی کەلارە بەڵێ زۆر نزیکین ناسیارێک خزم وان حساوکە خزمین ئەمە یەکەم ژنیشمە لە ژیانمە پێشتر ژنیشم ناوردووە زۆر بە خۆشحاڵە خۆی رازی بوو دایک و باوکشی رازی بوو نەخمامە نەخاڵە هیچ کەسێک کێشەیشی دروست نەکرد زۆر بە ئاسانی بە یەک گەشتین سپا بۆ خاو کوڕێکشمانەیە ناوم کارەز عەدنان عەلیە پێخۆش حاڵیشم هیچ کێشێکشمانیە شکو لە خوای بەزیابێ بەس داوە لە حکومەتی هەرێمی کورسە دەکەم ئاوڕێک مالیە بداتوو بژێوی ژیانمان ئاوای لە خانەی ئیجارە منیسا من ئەمە بە دڵی خۆم بە ئارزی خۆم شوم پێکردووە هیچ کەسێکیش دەستی تێ نەخستووە پێخۆش حاڵیشم شانازی فەقریشی پێواکەم وەکو یارمەتی هاوکاری شتێکە مەکاجاوە ئیشێ شتێک بکەم ئیتر یارمەتی مەدە کێشەی زۆر خەڵ کرێچیە گەنجەیە ژن نایەرێ هانی لەبەر کرێچی من ژیانی بمزانێ ئەم ڕۆژگارە بێت و توشمە هەرگیز ژنم نەوە هاورد هانی کرێچی ناڕەحەتە هەروە ئاسان نییە تایبەتی بۆ کەسێکی وەکو منیش هەیە ساقە پێی نابڕێ بەڕێوە
يعني أوار عربة كان زول ما باشترن أنا حكمتي يعني حاش عزري فاشيلة يعني أو حكمة دي أرمتي أنا ده أوار عربة كان بو حالو حكمة كان بكل يعني با يعني اللي ما باشترن شو قال لك كرياتيني؟ أجا كم بيش بيه؟ حكمة دي خويا ما أنا بو أن دابينا كان جيان بيه هرشي بيه بارحال هاي هاي قسم هاي برامه يا خوشكمه يا مام خال همو يعني مشغول جيان خويا دوان شفري جياني خويا انا كمان هر كس مشغول بجياني خويا من لا لمنا حيا يعني وكاد لين صدامي قربو قرو ام اورتغا زورا ملي بي اوتريا لا 8988 دروس كرياتا وقسم لم شارج ما مال لا دي بلادي كمان روخيا درهاتي نايره الله زوش مانی سلاج مجامد است بلد کس مبارد کاتشی نیست اگر سکی کار باهی فرش پداسی مطبخ آن اشتوا مانیه ام گری زور ازعاج آمی، ام زانی کبر ذکری تو. گران ل قناغی ناوندیه و تا پولی یک و دو سی لایم خنکار بو براسی خنکاری که روشی آسی روشی برز بو هر وها پناه ابر بونی سین با قاچکانی خنکاری بو ناو خنکار کانه خوشویز بو قصه خوش بو براسی صفتی انسانیتی ناو خنکار زور بدیم کرد پرله چاویا براسی امید هیا بلام لهمان کاتا لمپرکانی جیان بهوی نبونی و آنو کارگری کرده سر امخان کارو او بول پولی سی و نوی امکاتا وازیل خان نهنا ولی بگو من صد تا صد زور کارگری بول سر من اما زور هاو کاری بون یعنی زور براسی وامن لیکرد بو حس بو نقصانی آن نکا هرچن خان کارک بو نای ایو بو اوش لکل بو هاو ری بو زور هاو کاری اکرد براسی